بەڕێزان سلااوان لەبێت لەوانەیە جارە دێنە سەرباسی connect ی نێوان Spring Boot لەگەڵ React. ئێمە لەوانەکانی پێشوو باسی backend مان کردوتمان backend ئەبێ بە دوو بەشەوە Spring Boot لەگەڵ MySQL. کەواتە سەرەتا بێ ئێمە backend ێکمان هەبێ ئیشەکانمان هەمووی بە مەزبوتی کردبێت داتا لە controller ەوە چێتە ناو MySQL ەکە و بە عەکسیشەوە داتاکان بێنینەوە. دواتر لە ڤیدیۆیەکی تر دێمە سەر باسی React چۆن interface ێ دروست کەم دواتر لە ڕێی Axios ەوە بیبەستمەوە بە backend ەوە. بەڵام ئێمە پێش ئەوەی ئەمانە بکەین ئەبێ لێرەوە دەست پێ بکەین ئەبێ سەرەتا من backend ێکم هەبێ دواتر دێم ئەو project ە ئەکەمە یەک file پێڵێن build production لە ڕێی Maven ەوە توانم build production ێ دروست کەم یەک file م بۆ generate ەکە ناوەکەی ناوی project ەکەم ناوی ئەنێم backend کە extension ەکەی dot war ە دواتر کە file ەکەم دەستکەوت ئەیگوازمەوە ناو Tomcat server کەواتە تۆ بێ Tomcat server دابەزێنی یەکەم شت لە ناو کۆمپیوتەرەکەت بیخە ناو drive ی C ەوە دواتر دێینە سەر ڤیدیۆیەکی تر لە تایبەت بە React چۆن interface دروست کەین دواتر چۆن interface ەکە بکەمە build production واتە بیکەمە یەک file ناوی ئەنێم frontend ئەویش ئەگوازمەوە ناو Tomcat کەواتە لە Tomcat ئەبێ دوو project هەبێ یەکێکیان backend dot war ئەوەی تریان folder ێکە بە ناوی frontend کە interface و شتەکەی تێدایە. کەواتە ئێستا من لەم وانەیە دێم لە backend ەوە دەست پێ دەکەم سەرەتا نمونەیەکم حازر کردو بەڵام چۆن وا بکەین project ەکەمان support ی WAR file بکە WAR file چییە بۆچی گرنگە من ئەبێت ئەو project ی دروستی یەکەم کاتێ build ی یەکەم ئەبێت backend dot war م بۆ دروستکە یاخود بەواتایەکی تر project ەکەت ئەبێ extension ەکەی بە WAR بێ بۆچی ئەم WAR file ە واتە ڕێگەت ئەدا لە external server backend ەکەت بەکاربێ بیگوازیتەوە سەر external server هەر جۆرە server ێک بێ Tomcat بێ یاخود NGINX بێ هەر جۆرە server ێکی تر بێ بۆ ئەوەی ڕێگە بدەین application ەکەی تۆ لەگەڵ هەموو جۆرە server ێک ئیش بکات ئەو ئەو کاتە پێویستە لە backend تا پێی بڵین ئێمە packaging ەکەمان WAR file ە باش ئەمیش بە دوو ڕێگا دەکرێت یان ئەوەتە لە کاتی دروستنی project ە پێڵین WAR file واتە لەبری jar ئەیکەین بە WAR file یاخود دەتوانین دوایی dependency و شتەکانی لەناو POM file ئیزافەکەین. باشە سەرەتا من لە Antigravity یەوە بڵێن هەر هەمان interface ی Visual Studio ی هەیە دێم project ێکی حازر بەکاردێنم بەڵام چۆن بزانم کە ئایا project ەکە support ی WAR file ەکە لە کاتی دروستکردنە بۆ شێوازە دروستیکە بڕۆ view command palette create Maven project ئەمە هەر وەکو step ەکانی ترە چاوەڕێکە تاکو دەکرێتەوە Spring Boot هەڵبژێرە version ەکەی ئینجا Java ئەلێرە بڵێ ES ناوی project ەکەت من ناویێنم lab ی 07 enter ەکەم enter ئەلێرە گرنگە لەم بەشە کە پێت ئەڵێ ئایا چ جۆرە packaging ێکت هەیە لە بری jar تۆ WAR هەڵبژێرە بۆچی چونکە WAR file واتە ڕێگەت ئەدا لەگەڵ server ی ترا application ەکەت run ببێ ئەنی لەگەڵ هەموو جۆرە server ەکە ئیش بکە version ی JDK ەکەت هەڵبژێرە پاشان لێرە dependency ەکان هەڵبژێرە هەر چواری Spring Data JPA MySQL driver Lombok لەگەڵ Spring Web من پێشتر هەموو هەڵبژاردەوە بۆی پێویست ناکە هەڵیبژێرمەوە توانی select ی کەی دواتر generate ی کە لەناو ES project ە و کلیکی لەسەر بکە چاوەڕێکە تاوەکو project ەکەت بۆ دروست دەبێت. ئێستا من project ەکەم حازرە دەستکاریم کردو controller و مۆدل و repost م هەیە دیقەت بدەن کاتێ project دروست دەکەی لە ڕێگای WAR file ەوە کاتێ package ی WAR file ەوە بژێری دیقەت بدە لەگەڵ main file ەکە file ێکی ترمانەیە پێڵێ servlet initializer ئەم servlet initializer ە ئیشی ئەوەیە کە تۆ file ەکەت کە گواستەوە WAR file ەکەت کە خستە ناو server ەکە ئەو ڕاستەوخۆ ئەگەڕێ بە دوای server ەکە و initialize ی یەکەم page ت بۆ دەکا ئەمە یەکەمین شتە کە تۆ پێویستە هەبێ لە ناو project ەکەتە ئەگەر ئەمە نەبوو servlet initializer مانای وایە ئەمە servlet initializer ە مانای وایە کە تۆ WAR file ت هەڵنەبژاردو ئەگەر تۆ پێشتر project ەکەت دروست کردبێ بە jar هەوڵدە لە ڕێی POM file ەوە بڕۆ ناو POM file ەکەت ئەمە زیاد کە ها لێرە package ێکمان هەیە بە ناوی WAR تۆ توانی ئەمە لە jar ەوە بیکەی بە WAR دووەم ئەتوانی بێیت ئەمە ئیزافەکەی ئەم dependency ە کە پێی ئەڵێن dependency Tomcat ئەمە تایبەتە بە Tomcat ئەم dependency ە پێی ئەڵێم کە من ئەو WAR file ەم تایبەتە بە Tomcat server هەر ئەم دوو شتە ئیزافە ئەکەی لە ناو POM file ە ئەگەر تۆ پێشتر project ەکە و حازرە. پێویست ناکە بێی پرۆژە دروستکەیتەوە لە سەرەتاوە ئەتوانی ئەم دوو dependency ە زیادکەی هەنگاوی سێم دێ چیەکەی main file ەکە بکەرەوە لێرە بڵێ extend ی servlet initializer بکە وەک ئەوی کە لە lab ەکانە باسم کردو لە lecture ی نەزەری لە lecture ی حەوت بەڵام تۆ وا باشترە سەرەتا هەرکە دروستەکە project ەکە وار هەڵبژێرە ڕاستەوخۆ هەردوو file ەکەت بۆ دروستەکە ئەمە main file ئەمەش servlet initializer باشە کەواتە ئێستا project ەکەمان حازرە بۆی بتوانین step ی deploy جێبەجێکەین سەرەتا من دێم ئیشەکانی backend ەکەم تاو دەکەم controller model repost من پێشتر حازرم کردووە کاتە تۆ پێویست ناکە ڤیدیۆکەوەنە درێژ بێت توانی project ەکەت بە هەمان شێوەی lab ەکانی پێشوو دروست بی من لێرە تەنها دوو مۆدێلم هەیە department لەگەڵ employee department constructor و entity و شتەکانم بۆ داناوە وتومە ID و name واتە چی واتە department لە ID و name پێکاتوە ID ەکەش auto increment ە و primary key ە ئەمە بە نسبەت department دواتر employee employee بە هەمان شێوە لە چی پێکاتوە ID name salary لەگەڵ object ێک لە department واتە پێی ئەڵێم کە employee relation ی هەیە لەگەڵ department بە شێوەی many to one ئەوە پێشتر باسمان کردو بەڵام من لە department relation م نەکردوتەوە لەگەڵ employee واتە unidirectional م بەکارهێناوە تۆش دەتوانی لە project ەکانت هەر unidirectional بەکاربێنی بۆ ئیشەکەمان خێراتر ببێ باشە کەواتە من لێرە لە بەشی employee چوار column م هەیە ID primary key ە name salary department شم هەیە وتومە join column واتە foreign key ەکەم ناوی department ID ە کە relation ەکەی many to one ە واتە many employee work in one department ئەمە ماناکەیەتی لە دواوەی کە دی مۆدێلەکەمان تەواو کرد repost دروست دەکەین ئەمە repost department بکەرەوە ئەمە پێشتر کردومە ئینجا employee repost بکەوە ئەمە employee repost دواتر کە مۆدێل و repost تەواو بوو ئەچیتە بەشی controller ئەمە گرنگترین part ی ناو backend ەکەیە کەواتە کە دیقەت بدەن لە وێنەکەش چۆن وا بکەم ڕێگە بدەم React یان هەر interface ێکی تر access کا بۆ controller واتە بۆ controller ی ناو backend کەواتە من ئەبێ خۆم پێی بڵێم ئایا لە ڕێگای کام API ەوە ڕێگا ئەدەی بیتە ژوورەوە کەواتە تەریقێکمان هەیە پێڵێن CORS enable یەکەین لە ناو application ەکەمان بە controller ەکە ئەڵێین ئەمە department controller ئەیکەینەوە ئەڵێن REST controller ە request mapping depart واتە لە ڕێی dep ەوە وەرە ناوە بەڵام ئەم annotation ە زیاد دەکەین ئەڵێن CORS origin origin ەکە ئەستێرەم دانا واتە چی واتە تۆ لە هەر API ەکەوە access ت کرد ئەوە بابێتە ژوورەوە بابێتە ناو backend ەوە تۆ توانی لە بری ئەوە localhost بنووسیت لەگەڵ پۆرتی 5173 کە React لەسەر ئەو پۆرتەی شەک بەڵام من ئەستێرەم داناوە بۆی لەگەڵ هەموو جۆرە interface ێکا بتوانێت access کا بۆ backend ەکەمان باشە دواتر هاتووم هەر وەکو وانەکانی پێشوو method ێکم داناوە بۆ insert بەو شێوەیە دێتە ناوە EM depart slash add ئەمە insert ەکە کە insert بوو دەڵێت successful ئەگەر نا دەڵێت department not added اینجا find all مان هەیە get mapping لە ڕێی get mapping ەوە ئەڵێن department slash all لیستی هەموو department ەکانمان بۆ دەگەڕێنێتەوە دواتر delete by ID مان هەیە کە path variable م بەکارهێناوە بۆ شێوەیە واتە من ID یەک دەنێرم ئەڵێم بیسڕەرەوە کەس ڕایەوە message ەکەم پیشان بدە ئەمە بۆ جوانکاری کردم و بۆی دوای لە React message ێک پیشان بدەم دواتر update by ID مان هەیە بۆ controller یش بە هەمان شێوە employee controller بێت بێ چی بکەیت دووبارە request mapping م داناوە وتومە employee لێرەش CORS origin م داناوە واتە زۆر تەرکیز بخەرە سەر ئەو بابەتە دەبێت هەردوو controller ەکان CORS origin ی تێدا بێ بەو شێوەیە تۆش بەو شێوەیە ئیزافەی کرد دواتر وەرە ئیشەکانت بکە controller و شتەکانی تر دابنێ لێرەش insert مان هەیە find all مان هەیە delete by ID لەگەڵ update by ID واتە پێشتر ئەمانم کردووە حازرە تۆ توانی سەری lab ەکانی پێشوو بکەیتەوە بزانی چۆن update by ID ئەکرێ یاخود delete by ID هەر وەکو ئەوانەی کە پێشوو کردوتانە ئەمە بەگشتی backend ەکەمان بوو شێوەیە ئێستا من ئەگەر run ی کەم ئەمجا ئەتوانم داتای بۆ بنێرم ئەگەر دیقەتی connection ەکەش بدەین لە resource ە ئەڵێ connection ت کردووە لەگەڵ MySQL لەگەڵ ئەم port ە لە DB هەشتا پاشان وتومە Hibernate update واتە lab ەکە ناوی project ەکە lab ی حوتە connection ی کردو لەگەڵ ئەو DB هەشتەیە کەواتە من ئەبێت DB هەشتم هەبێ من پێشتر run م کردو ئەم project ە بۆیە کاتێ run ی ئەکەم کۆمەڵێ داتای تایە بۆی بزانم ئیشەکە خود ئیش ناکە. کەواتە یەکەم شت وەرە چی بکە project ەکەت run کە ئەمە main file ەکەمانە بزانین ئایا project ەکەمان مەزبوتە مۆدێل و repost و controller مان تەواو کردووە و بە controller یشم وتووە cross origin و دیقەتیش بدە بێت ئەم servlet initializer ەت هەبێ. باشە ئەڵێ پێشتر port ەکە ئیشەکە گیراوە کەواتە من kill ی یەکەم دووبارە run ی یەکەینەوە چاوەڕێکە تا project ەکە run ەبێ ئەمە تەنها بۆ دڵنیاییە بزانین ئایا project ەکەمان ئیش دەکە یاخود نا چاوەڕێکە کە project ەکە run بوو ئیتر تۆ لە ڕێی Postman ەوە توانی کۆمەڵە داتا و شت بنێری من پێشتر ناردوومە API ەکە check ەکە مەڵێم employee all م بۆ check ە بزانین داتای تێدایە دەبینین لێرە داتاکانی بۆ هێناوینێتەوە ئەڵێ سێ داتای تێدایە فەرمان سارا لەگەڵ کامەران ئەم سێ employee ەمان هەیە باشە پێشتر ئەمانەم insert کردووە project ەکەمان مەزبوتە کەواتە لەم step ە کە project ەکە و مەزبوت بوو داتاشی نارد بۆ database سا من project ەکە مەزبوتە دێم چی یەکەم جارە step ی build production تاقیەکەینەوە کەواتە لە step ی build production ە لە ڕێی Maven ەوە generate ی WAR file م بۆکە کەواتە لە ڕێی Maven ەوە ئێمە build ی چیەکەین WAR file کەواتە چۆن project ەکەم کەم بە یەک file ئەچیتە ناو project ەکەت ئەمە دووبارە kill ی کە بڕۆ لە دەستی چەپە دیقەت بدەن لێرە Maven مان هەیە ئەگەر ئەمە بەرینە سەرەوە لە دەستی چەپە نووسراوە Maven zoom ی کەین لە Maven ە project ەکەت کراوەتەوە ڵێ lab ی حوت بیکەرەوە لێرە کۆمەڵی شتی تایەتوانی سێریکەی بۆ نمونە نووسراوە life cycle بیکەرەوە یەکەم پێشتر ئەگەر ئیشت کردبێ لەگەڵ ئەم بڵێن build ی file ت کردبێ پێشتر چەند جارێک ئەتوانی ئەوانەی پێشوو بسڕیتەوە ئەڵێن clean یکە کلیکی لەسەر کە run چاوەڕێکە لە terminal ە هەتاوەکو run دەبێت پەلەی لێمەکە تاوەکو run دەبێت دیقەت بدەن لێرە delete ی هەموو ئەوانەی پێش خۆی یەکە ئەڵێ target هەرچی تێدایە بیسڕەوە پاشان وەرە تۆ چی بکە ئەمجارە package هەڵبژێرە کلیک لە package بکە کە کلیکت کرد لە package چاوەڕێکە تاوەکو هەموو project ەکەت run دەبێت هەموو step ەکان خۆی check ی ئەکات تێستی ئەکات verify ئەکات بزانە ئایا هەڵە هەیە لەناو ئەو project ەیە چونکە نابێت WAR file هەڵەی تیابێت چونکە تۆ دەیگوازیەوە ناو سێرڤەر کەواتە چاوەڕێکە تاوەکو هەر هەموو project ەکەت بۆ scan دەکا لە ئاخیردا دەبێ بڵێ build success کە بەو شێوەیە دەرکەوت بزانە کە تۆ هەڵەت نییە چۆن بزانم لێرەیا نوسراوە result ەکەت یەک جار تێستی کردووە هیچ هەڵەی تیا نەبووە error و failure مان نییە و هیچیشی skip نەکردووە کەواتە گەر بەو شێوەیە دروست بوو دیقەت بدە ئەڵێ file ێ دروست بووە لە ناو target لە ناو folder ی lab ی حوتە با سەیریکەین بزانین وایە دێیتە سەرەوە هەر لێرە refresh ێ بکە ئەمە main file minimize ی کە بینین folder ێک بە ناوی target بیکەرەوە وەرە خوارەوە بینین لێرەیە lab ی حەوت snapshot dot war ی دروست کردەوە ئەم file ە کەواتە دوو جۆر file ی هەیە snapshot dot war لەگەڵ snapshot dot war dot original ئێمە ئیشمان تەنها بەم file ە هەیە کەواتە ئەم file ە لە کوێیە توانی کلیکی ڕاستکەیت و reveal in file explorer بکەی ڕاستەوخۆت باتە ئەو شوێنەی کە ئەم file ی لێ واتە باتە ناو project ەکە من ئەو project ەم لە ناو ES project ە خەزن کردو هەر کلیکی لەسەرکە ئەچێتە ئەو شوێنەی کە file ەکەی لێ ئەڵێ لە ناو ES project ە lab ی حوت هەیە لە ناو lab ی حوت target هەیە ئەمە file ەکەیە کەواتە پێویستە ناوی ئەمە بگۆڕی ناوی ئەنێم backend پێویست ناکەم ناوە درێژەی هەبێ ناوی ئەنێم backend ئەمە backend enter کە بەڵام دەستکاری extension مەکە سا من extension ەکەم کرد بە backend dot war پێویستمان بەم file ە نییە تەنها ئەمە کەواتە ئەمە کۆپی یەکەی نەیخینە ناو Tomcat server کەواتە چۆن بزانم Tomcat server ەکەم دابەزیوە هەر لێرەمە کلیکی ڕاستکە کۆپیکە ئینجا بڕۆ drive ی C بکەرەوە من لێرە دامناوە ئەبینی لێرە نووسراوە Apache Tomcat من version ی دەم دابەزاندووە تۆ دەتوانی ئاخیر version دابەزێنی کە download ت کرد ڕاستەوخۆ Tomcat بکەرەوە لێرە folder ێک هەیە بە ناوی web application ڕاستەوخۆ بێ لێرە paste ی کە ئەمە web application لێرە کلیکی ڕاستکە و paste ی کە ڕاستەوخۆ WAR file ەکە دێت ئێرە کە backend dot war ە کەواتە من لەم step ەیە چیم کردووە build م کردووە لە ڕێگای Maven ەوە باگ ناوم ناوە backend dot war deploy م کرد خستمە ناو Tomcat server لە folder ی web app. کەواتە ئەم step ە پێڵێن deployment، واتە تۆ project ەکە دەگوازیتەوە ناو سێرڤەر. باشە کەم step ە تەواو بوو، اینجا چۆن run ی کەین Apache Tomcat ەکەمان run کەین بەردەوام؟ ئەچیتە ناو folder ی Apache Tomcat، بگەڕێرەوە دواوە. ئێمە folder ێکمان هەیە بە ناوی bin. چۆن وای لێ بکەم ئەم Apache Tomcat ە بەردەوام run بێ لە ناو کۆمپیوتەرەکەم؟ بڕۆ ناو bin، file ێک هەیە بە ناوی service dot bat. وای لێ بکە بۆی بێتە لیستی، دیقەت ئەبێ بێتە لیستی service Tomcat، ئەبێ بێتە ئەو ئاستەوە. چۆن Tomcat بێتە ئێرە بەشی service دەرکەوێ؟ ڕاستەوخۆ کە چویتە ناو folder ی bin، file ێکی بە ناوی service dot bat، double click ە لەسەری. من پێشتر کردومە بۆ نایکەم. double click ە، کە double click ت کرد ڕاستەوخۆ service ەکەت بۆ زیاد دەکات لە بەشی service. بۆی هەموو جار من کلیکی لەسەر نەکەم. کە double click ی کرد دووبارە چێکەرەوە، بۆ من ئەمەد باداخین. کە double click ی کرد لە command line ە دەردەکەوێت. task manager بکە، دواتر بڕۆ بەشی service، بەس T داگرە یان ئەپاچی داگرە، لەوەی لای تۆ ئەپاچی بێت T م لەسەر کیبۆرد داگرە. بزانین Tomcat مان هەیە؟ بەڵێ، بەو ناوە غەزنی کردو Tomcat ten. لەوەی لای تۆ Tomcat ی یانزە بێ یاخود دوانزە بێ. ئەو کاتە تۆ لێرە ناوی service ەکە چۆن بێ بۆ شێوەیە بۆ دادەنێ. سامن لێرە نووسراوە Tomcat ten. لێرەش پێڵێ لە حاڵەتی stop ە، ینی run نەکراوە هێشتا. کەواتە چۆن وای لێ بکەم هەموو جار لەگەڵ کردنەوەی کۆمپیوتەرەکەم ڕاستەخۆ ئیش بکە؟ کلیکی ڕاستکە، open service کە، یانەگە property لای تۆ چالاکە یەکسە property ەکە بکەوە. من ئەچمە بەشی open service. ئەم جارە بە دوای ئەپاچی بگەڕێ، ببینە لێرە نووسراوە Apache Tomcat ten. دەکرێتەوە version ی پێشتر دابەزاندبێ، بەڵام دیقەت بدە بزانە کام version یان بەکاردێنی، ئەوەی exam ەکە بەکارمێنە، چکەمانە هی exam ەکەیە. کەواتە Apache Tomcat ten، کلیکی ڕاستکە، property، لە بەشی start type بیکە بە ئۆتۆماتیک. ئەو کاتە کە apply ت کرد کۆمپیوتەرەکەت restart کەرەوە، ڕاستەوخۆ سێرڤەرەکە run دەبێت، ئیش دەکە. بەڵام من لێرە لەبەر فێرکاریەکە هەر بە manually start ی دەکەم. هەر لێرە کلیکە ڕاستکە، start ی یەکەم بۆی run ببێ. ئەمە run بوو. کەواتە کە run م کرد ئەشتوانی لێرە start start بکەی، start dot bat ڕاستەوخۆ لە command line ەکەەوە بۆ run دەکە. بەڵام تۆ پێویست ناکە لە ڕێی command line ەوە run یکەی، هەر بەو شێوەیەکەم پێم وتی بەو شێوە run یکە، واتە با بە شێوەی ئۆتۆماتیک بەردەوام run ببێ. باش، ئێستا من project ەکەم مەزبوتە، ئەم step ەم تەواو کردو deploy Tomcat م کرد. چۆن access ی کەم بۆی؟ ئەچمە ناو localhost، ئەلێرەیە بنووسە localhost هەشتا هەشتا، enter کە. ئەگەر ئەمە دەرکەوت ئەمە مانای وایە Apache Tomcat ەکەت ئیش دەکات، سەر بە سەرکەوتووی ئیش دەکات. باشە، دوای ئەوەی کەمە دەرکەوت من ئەڵێم بڕۆ ناو localhost هەشتا هەشتا، بەڵام ناو project ەکەم. project ەکەم ناوی چی بوو؟ backend. ئەمە backend. باشە، لە ناو backend ە چیت دەوێت بهێنیتەوە؟ من دەمەوێت لیستی هەموو employee ەکان ببینم. ئەڵێن EMP slash all. ئەمانە خۆ دروستت کردووە. EMP slash all یعنی چی؟ واتە بڕۆ ناو employee. با لێرە سەیریکەین لە ناو employee controller. ئەمە employee تۆ خۆت دادناوە. ئەڵێ چی بکە لێرە؟ بڕۆ ناو employee slash all، واتە هەموو داتاکانم بۆ بێنەرەوە. کەواتە من ئێستا ئیشم بەمە نەما تر، تەواو، تۆ پێویستت پێی نییە ئیتر لە ڕێی Visual Studio وە بەردەوام project ەکە run کەی. کەواتە ئێستا من Visual Studio م داخستووە، هەموو بەرنمەکانم داخستووە، بەڵام access ەکەم بۆ ناو سێرڤەرەکە. ناوی project ەکەم ناوی backend ە. project ەکە چۆن ناوت ناوە بەو شێوەیە ئەبێ داینی. ئێستا من لە ناو Tomcat server ە لە ناو web app ە ناوەکەی بریتە لە backend. کەواتە تۆ ئەڵەی backend، لە ناو backend ە بڕۆ access ی employee all کە، enter کە، ئەبینین ناوی هەموو employee ەکانی هێناوەتەوە. ئەگەر ئەمە ئیشی نەکرد واتە تۆ کێشت لە سێرڤەرەکەت هەیە، لەوەی سێرڤەرەکە run نەبوو بێ. ئێستا من ئەگەر سێرڤەرەکە stop کەم لە task manager، هەر تیداگرە تا Tomcat ەکە دۆزیتەوە. ئێستا لێرە run ە، ئەگەر stop ی کەی ئەو کاتە ئیش ناکە. کاتە چۆن وای لێ بکەین بەردەوام ئیش بکە؟ کلیکی ڕاستکە، open service. ڕاستەوخۆ Apache Tomcat بدۆزەرەوە version ی 10، کلیکی ڕاست property ئەم manual ە بکە بە ئۆتۆماتیک بۆ ئەوەی کاتێک کە هەموو جار کۆمپیوتەرەکە داگیرسان تۆ پێویست ناکە بچی Visual Studio Code بکەیتەوە. لەمەو دوا ئێمە ئیشمان بەچی هەیە؟ بەو path ە هەیە کە لەناو Tomcat ەیە. کەواتە من لە React ا پێی ئەڵێم بڕۆ ناو backend. کەواتە چۆن access ەکە ئەڵین بڕۆ ناو backend، ناوەکەی ناوی پرۆجێکتەکەم ناوە backend، ئینجا access کە بۆ controller. ئینجا لە دەرسی دووەم دێمە سەر React، interface ێک دروست دەکەم، access دەکەم بۆ backend و build ی بۆ دروست دەکەم، ئەمیش دەگوازمەوە ناو Tomcat بۆ ئەوەی کە کۆمپیوتەرەکەم داگیرسان ڕاستەوخۆ server ەکە run ببێ و access کەم بۆ front ەکە.